سەرکۆ، حەزەکەی لە ماڵەوە ئاژەڵێکی ماڵی و هەبێ، بیکەی بە هاوڕێی خۆ، زۆربەی کاتەکانتی لەگەڵ بەسەر بەری؟ حەز بە ماکەی بم بابەتە؟ من کەناریم هەیە لەگەڵ تێری کەشمانێ مینای پێڵێن، چەند وشەیەک فێر بۆ قساکە، بەڵام وەکو ئاژەڵەکانی تر وەڵی زۆر حەزم لە بەخێوکردنی سەگە، زۆر حەزم لێتی، بەڵام لەبەرەی تۆ زۆربەی کاتەکان لە کارا بەردەوام یاخود لە ئیشای، ئەویش پێویستی بە چاودێریکردن هەیە، پێویستی بە گرنگیدانیش هەیە بە دڵنیاییەوە. دایکیشم نایەڵێت ئەوە بەڕاستی بڵێم. ڕاستیەکە بڵێ لە هەمووی باشترە. بەڵێ بە دڵنیاییەوە ڕەنگە زۆربەمان کاتێک کە لەگەڵ ماڵی باوکمانا ئەژین ئەم گرفتەمان تووش بووبێت، یانی حەزمان بەوە کردبێت کە ئاژەڵێکی تایبەت بە خۆمان لە ماڵەوە ڕابگرین، بەڵام بەهۆی ئەوەی کە دایکم و باوکمان زۆر ڕەزامەندیان لەسەر ئەم بابەتە نەبووە حەزیان نەکردووە، بەڵام دواتر ئەگەر بچیتە ماڵی خۆتەوە سەربەستی ئەتوانی ئەم کارە ئەنجام بدەیت. لە زۆربەی توێژینەوەکانیشدا دەرکەوتووە سەرکۆ کە ئەگەر ئاژەڵێکی ماڵیت هەبێ بێگومان هاوڕێیەکی زۆر باشە بێ بۆ تۆ، ڕەنگە لە زۆربەی زۆری گرفتە دەروونیەکان تۆ ڕزگارت ببێت. جا ئێمە ئەمڕۆ باس لە گرنگیدان بە ئاژەڵی پشیلە ئەکەین کە بە یەکێک لە ئاژەڵە پاک و تەمیزەکانیش بەناوبانگە، کە چۆن لە ماڵەوە بەخێوی بکەی و هەروەها شێوازی گرنگیدان و چاودێریکردنی ئاژەڵێکی وەک پشیلە کە تۆ لە ماڵەکەی خۆتا ڕاتگرت پێویستەکە بە چ شێوازێک بێ. گفتوگۆی چڕوپڕ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری بەڕێز دکتۆر لۆنا خالید کە بەڕێزیان پزیشکی ڤێتەرنەرین و ئێستا لەگەڵمان ئامادەیە. دکتۆر گیان سڵاو لێ بێت و ئەم کاتەت باش. بەخێر بێی سەرچاوان. دکتۆر با دەستپێک لە ئەوە دەست پێ بکەین، ئەگەر هەر کەسێک لە ماڵەوە ئاژەڵێکی ماڵی هەبێ چ گۆڕانکارییەک بەسەر دەروونی ئەو کەسایە یەت؟ ئەی بۆ پرسیارت لەو نەکرد بزانین حەزی لە کامیانە؟ خۆت حەزت بە کام ئاژەڵە ئەکەی؟ ئێمە پێشتر باسمان کرد. ڕاستەکەی من چونکە خۆم پزیشکی ڤێتەرنەریم و ئاژەڵ دۆستم، لەبەرئەوە ناتوانم بڕیار بەم لەسەر ئەوەی کە کام ئاژەڵ بەخێو بە تەئکید هەموویانم خۆشەوێت و لە ڕووی ئەوەشی کە لە ڕووی دەروونیەوە چ سوودێکی ئەبێ بۆ ئێمە، بە دڵنیاییەوە توێژینەوەکان سەلماندویانە ئەو کەسانەی کە ئاژەڵ بەخێوەکەن بە تایبەت ئاژەڵی پشیلە کە ئەمڕۆ باسی لێکەین یەکێکن لە کەسە دڵخۆشەکان و لە ڕووی دەروونیەوە ئارامیان زۆر ئارامن و سترێسیان زۆر کەمە و کەسێک یەکێکن لەوانەی کە لە نەخۆشیەکانی دڵ زۆر بەدوورن. زۆر باشە، زۆر جار کە باسی پشیلە ئەکەین وایە ئێمەش دووسێکمان هەیە لەمنەوە هەر لەم باخەشا گەورە بوون، بەڵام ئێستا ئەوانەی کە لە دەرەوەی وڵات هەیانێنن یانی کۆمەڵێک توخمی جیاوازترن، هەندێکیان وەڵای ئەمەنە جوانەڵەی ورچ ها یانی ئەمەنە تووکی ئەوەیە و ئەوەیە، چۆن ئێمە بتوانین پێش ئەوەی کە بڕیار بەین ئەم پشیلەیە بکڕین و بەخێوی کەین بتوانین هۆشیاری لەسەری وەربگرین، چ پێویستی بە خواردنی چۆنە، چۆن مامەڵەی لەگەڵ بکەین، چ کاتێ پێویستی بەوەیە کە لە ڕووی ڤێتەنەریەوە دەرزی لێ بدرێ بۆی کە بتوانی لە ڕووی لیکەکەیەوە یاخود شتێکی کەوە زیانە پێ نەگەیەنێ. بەڵێ سەرەتا ئێمە کە بڕیارین ئاژەڵێک بەخێو بکەین لە ماڵەوە پێویستە search ێکی تەواوەتی بکەین لەسەرەوەی کە ئەم ئاژەڵە شێوازی ژیانی چۆنە، چی ئەخوات، پێویستی بە چییە لە ماڵەوە بۆی دابین بکرێت. کاتێک کە ئەم ئاژەڵە ئەهێنینە ماڵەوە ئەو پێداویستیانەی کە پێویستە هەیبێت بۆ منە لە باسی پشیلە بکەین کە هێنینە ماڵەوە ئەبێ بزانین کە پشیلە چی ئەخوات بێجگە لەوەی کە خواردنی کیسی خۆی هەیە وشکە خواردنی وشکی پێڵین بێجگە لەوەی کە ئەمەی هەیە ئەتوانین ئێمە ڕۆژانە بەپێی سیستمێکی خۆراکی تەندروست کە پزیشکی ڤێتەرنەری ئەتوانێت ئەم سیستمی خۆراکە بۆ پشیلەکە دابنێت بەپێی جۆری پشیلەکە کێشی پشیلەکە و هەروەها بەپێی ئەو پشیلەیە کە یانی کێشەکەی چەندە کە بزانین قەڵەوە یا قەڵەو نییە، چونکە بەڕاستی قەڵەوی کێشەیەکی زۆر زۆر گەورەیە لە ئاژەڵە ماڵەکانە بە تایبەتی سەگ و پشیلە. وەڵا هەندێکیان هەیە هەر ناجوڵێ دەستیشی لێی. ئەوە زۆر موشکیلەیە. ئێستا باسی ئەوەشەکەین بۆ ئەوەی کە خەمی ئەوەت نەبێ کە ئاژەڵەکەت قەڵەو بێ پێویستە کا چی بدەیتێ. بەڵێ ئەمە زەرورە لێرە چی بکەیت سیستمێکی خۆراکی تەندروست دابنێی لەلایەن پزیشکی ڤێتەرنەری ئەم سیستمەت پێ بوترێت و غەڵەترین شت ئەوەیە کە خواردنەکەی هەموو کاتێک لەبەر دەمیا بێت. پێویستە ژەمەکانی بۆ جیا بکرێتەوانێ بە پێی وتمان جۆری پشیلەکە و ئەو پزیشکە ڤێتەرنەریە چۆن ڕێنمایی ئەو پشیلەیە ئەکات پێویستە بەو شێوەیە بێت ژەمەکانی جیا بێت و خواردنەکەی هەموو کاتێ لەبەر دەمانە بێ. ئەمە لە ڕووی خواردنەکەیەوە. پاشان پێویستە ئەوە بزانین کە پشیلە کاتێک کە پیسی ئەکات لە کوێ ئەیکات. تەبعەن پشیلە یەکێکە لەو ئاژەڵانەی کە زۆر زۆر پاک و تەمیزە وەکو بەڕێز لە سەرەتاشا وتت. بەڵێ. و هەموو کاتێ خەریکی پاکردنەوەی خۆیەتی بە زمان فەرۆکەی خۆی پاکاتەوە. پیساییکردنەکەی لە ناو خۆڵایە، خۆڵێکی تایبەت بە خۆیەتی. بە هەمان شێوەی ئاژەڵی سەگ پێویستی بە ڕاهێنان هەیە ئەویش فێر بکرێ بۆ ئەوەی کە. بەتایبەت ئەگەر لە ماڵەوە ڕاگیری کرد پشیلەکە لە ماڵەوە پیسایی نەکا لە هەموو شوێنەکە شوێنێکی دیاریکراو بە خۆی هەبێ ڕاهێنانی پێ بکەی بۆی پیسایی لێ بکات. بەڵێ سەرەتا کە ئێمە لە بچووکیەوە پشیلەیەک ئەین بەخێو بکەین لە تەمەنی دوو مانگیەوە کە تەبعەن ئەبێ پشیلە لە تەمەنی دوو مانگیەوە لە دایکی جیا بکرێتەوە چونکە تا تەمەنی دوو مانگی پێویستە شیری دایکی بخوات پاشان کە جیا کرایە و ئێمە هێنین بەخێوی ئەکەین ڕاستەوخۆ ئەم پشیلەیە کە سەرەتا لە ماڵەوە تۆ فێریەکەی یەکسەر فێرە بێت لەناو ئەم litter box ەیە پێڵین litter box بۆکسێکی تایبەتی خۆی هەیە و خۆڵەکەشی پێوترێ litter litter box ەکە لەناو ئەو خۆڵەیە ڕاستەخۆ خۆی هەر کاتێک پێویستی پێی بێت دەچێتە ئەوێوە. باش. پشیلە بۆچی ئەچێتە ناو ئەم خۆڵەوە پیسایی ئەکات لەبەرئەوەی نایەوێت پیسایەکەی خەڵکی تر بیبینێت ئەیشارێتەوە لەبەرئەوە ئەچێتە ئەوێوە ئەیکات و فێربوونی زۆر زۆر ئاسانە یەکسەر ڕاستەوخۆ فێرەبێ بەڵام ئەگەر هاتوو ئێمە پێویستە چاودێری پشیلەکەمان بکەین ئەگەر هاتوو پیسیەکەی یان لە دەرەوەی بۆکسەکە کرد ئەو کاتە دڵنیا بن کە کێشەیەکی هەیە یانی ئەمە نیشانەیە بۆی کە کێشەیەکی هەیە گەر لە دەرەوەی litter box ەکە پیسی کرد باش. چونکە ئەو فێر کراوە کە لەناو litter box ەکە پیسی بکات. کێشەکە لە چیایە؟ لە شوێنەکەیەتی باش ئەوەی کە ئەوەی ئەیەوێ نییە یاخود زۆر کات باسی ئەوەکەن ئەڵێ ئەم ئاژەڵە ماڵیانە بۆی کە فێری بکەی لەو کاتەی کە بۆ نمونە ئەیەوێت ئەوە بکات پیسایەکەی دابنێت شتێکی تایبەتی بۆ دانێن بۆنی ئەکات ئەچێتە ئەو شوێنە ئیتر بەو شوێنە ڕایەت ئەمە تا چەند ڕاستە؟ پێم وابێ سەگ وایە. ئەوە لە سەگا وایە. لە پشیلەیا نییە. لە پشیلەیا وا نییە نەخێر. کە کێشەکە چییە کە هەیەتی ڕەنگە کێشەی گورچیلەی هەبێت گورچیلە و میزکردنی ئەمە یەکێکە لەو کێشانەی کە وا ئەکا کە پشیلەکە لە دەرەوەی litter box ەکە پیسی بکات و جگە لەوە کێشەیەکی ترمان هەیە ئەویش ئەیەوێت attention ی یان بڵێین سەرنجی خاوەنەکەی بۆ خۆی ڕابکێشێت چونکە گەر کاتێک کە خاوەنەکەی زۆر گرنگی پێ نەیات ئەیەوێت سەرنجی خاوەنەکەی بۆ خۆی ڕابکێشێت چ ئەتێک ئەچێ هاوشێوەی مناڵ مناڵیش بە هەمان هاوشێوەی مناڵ بە تەئکید ئەچێ کەتنێک ئەکا یەکێکە لەو کەتنانەی کە ئەیکا لە دەرەوە لە دەرەوەی litter box ەکەی پیسی ئەکات بۆ ئەوەی سەرنجی خاوەنەکەی ڕابکێشێ بەڵێ. زۆر باشە خاتوو لۆنا با بزانین بەدەر لە خۆراک و لە سیستمی پیساییکردنی پشیلەکان پێویستەکە بە شێوازێکی تر گرنگی پێ بدەیت بە پشیلەیەکی ماڵی بۆ نمونە ڕەنگە تۆ پشیلەیەکت هەبێ زۆربەی زۆری ئەو کەسانێک کە ئاژەڵێکی تایبەت بە خۆیان لە ماڵەوە ماڵی ئەەکەن و بەخێوی ئەەکەن هاوڕێیەکی بەردەوامی ئەوانە بێتر خەمی ئەوەیەتی نەخۆش بکەوێ خەمی ئەوەیەتی بۆ نمونە ئەگەر فەروی هەبوو ئەگەر تووکی هەبوو تووکەکەی نەخۆش بکەوێ پێویستەکە بە چ شێوازێک ئێمە مامەڵە لەگەڵ ئەم نەخۆشیانە بکەین؟ پێویستەکە کوتانێکی دیاریکراو هەیە تۆ بۆ ئاژەڵی ماڵی پشیلەی ئەنجام بدەیت بۆ ئەوی بەدوور بێت لە نەخۆشیەکانی جەستەی و بە هەمان شێوە ئەو تووکەشی کە هەیەتی؟ بەڵێ بە دڵنیاییەوە کاتێک کە ئێمە ئەم پشیلەیە هێنینە ماڵەوە بەخێویەکەین پێویستە ماوە ماوە سەردانی پزیشکی veterinary بکەین هەم لە ڕووی تەندروستیەوە چێکی تەندروستی بکەینەوە و هەم لە ڕووی ئەوەی کە باست کە بەڕێزە کوتانەکانی. کوتانی پشیلە لە تەمەنی دوو مانگیەوە دەست پێ دەکات کاتێک کە ئەیەنیتە ینی پشیلەکە لە شیری دایکی وازی لێهێنرێت یەکسەر لەو کاتەیە چونکە شتێکمان هەیە پێڵین maternal immunity یعنی کە لە دایکەوە وەریگرتووە بەرگریەکی لەشی هەیە کە لە دایکەوە وەریگرتووە هەتا تەمەنی دوو مانگی ئەم بەرگریە لەشە بەردەوامە بێت. واتە نایەڵە نەخۆش نایەڵە نەخۆش بکەوێت. بەڵێ تا تەمەنی دوو مانگی کاتێک کە ئەو بەرگری دایکی بۆ گوێزراوەتەوە و لەگەڵ ئەوەشا شیری دایکی ئەخوات واکە کە بەرگری لەشی زۆر بەرز بێتەوە و نایەڵە نەخۆش بکەوێت. بەڵام لە دوای ئەوە پێویستەکە ئێمە چاودێری بکەین و کوتانی بۆ بکەین. کوتانەکانی کە هەمانە لە تەمەنی دوو مانگیەوە دەست پێکات و پاشان لە تەمەنی سێ مانگیە کوتانی دووەین بۆکەی و پاشان پشیلە ئەبێتە ساڵانە لە دوای ئەمەوە. و کوتانەکانیشی کە ئەیکەیت هەم بۆ پارێزگاریکردن لە تەندروستی پشیلەکەتە و هەم بۆ پارێزگاریکردن لە تەندروستی خۆتە کە contact ێکی ڕاستەوخۆت ئەبێت لەگەڵ پشیلەکەتە و جگە لەمانە شتێکی ترمانەیە کە مانگانە پێویستە ئەمەش بەکاربێنرێ ئێمە پێڵێن حەبی کرم. باشە. کە ئەم حەبی کرمە جۆرە کرمێک هەیە کە خۆیان یانی normally لە ناو لەشی پشیلەیە ئەژین بەهۆی خواردنی لە کاڵەوە ئەبێت؟ بەڵێ بەهۆی خواردنەوەیە. بەڵێ. بەڵام زیاتر ئەو پشیلانەی کە لە دەرەوە تووشە بن ئێستا بۆ نمونە لەوانەیە پرسیارێک دروست بێ بڵێن ئەی باشە بۆ پشیلەکانی دەرەوە تووشی ئەم کرمە نابن و ئەم کرمە ئاساییە هە تیانە هەبێت لە کاتێکا کە هیچیشیان لێ نایە و بە تەندروستی ژەژین. نەشکوتراون و. نەشکوتراون و. بەڵێ. حەبی کرمیشیان نەیراوەتێ و بۆچی ئەوان وان؟ لەبەرئەوەی جۆرە ئەو پشیلانە جۆرە گیایەک ئەخۆن کە لە دەرەوەن، جۆرە گیایەک ئەخۆن کە واکا ئەو کرمە لە لەشیانا بچێتە دەرەوە. بەڵام ئەو پشیلانەی ماڵەوە بەخێویان ئەکەین ئەو گیایە ناخوات و بۆیە واکا کە ناچارە بین ئێمە حەبی کرمیان بینێ بۆ پارێزگاریکردن لە تەندروستی پشیلەکەمان. و لەگەڵ ئەمەشا شتێکی ترمانەیە کە ئەویش هەر مانگانە پێویستە بەکاربێنرێت. بەڵێ. ئەویش قەترەی سەرپشتی پێڵین ئێمە کە پارێزگاری لە پشیلەکە ئەکات لە تووکی پشیلەکە و لە پێستی پشیلەکە لە ئەو حەشرە دەرەکیانەی کە لەسەر تووکی پشیلەکە ئەژین بە تایبەتی لە وەرزە گەرمەکانە کە ئێستا زۆر گەرما و حەشرەی دەرەکی زۆر زیاتر لەو شوێنان بە دوای شوێنی گەرم و شێدارا ئەگەڕێن کە پێستی پشیلە و ئاژەڵەکان شوێنێکی زۆر باشە بۆ ئەمە. و ئەمە سێ شت بوون یەکەم کوتانەکە دووەم حەبی کرمەکە سێم قەترەی سەر شتەکە ئەم سیانە زۆر زۆر تەندروست بوو زۆر کات ئەبینین لە گرتە فیدۆیەکانیشا هۆگری زۆر مناڵە بێت یانی لە ماڵە ئەم پشیلەیە کە ماوەی لەگەڵ تا بێ ناسینەکان دروست ئەبێ کۆمەڵە یاری بۆ ئەکڕن ئەم یاریانە بەکارێنێت و جوڵەی بۆ دروست دەبێ بەردەوام لە لینەکەی خۆیان نامێنێتەوە ئەمە تا چەند گرنگە ئەم ڕاهێنانەی پێ بکرێ؟ زۆر زۆر گرنگە بە تایبەتی پشیلە پشیلەی کوردی ئەگەر بڵێین ئەو پشیلانەی کە کوردین پێویستیان بە جوڵەیەکی زۆر زۆرە ئینجا ئەگەر ئەو کەسانی کە بڕیاریان پشیلە بەخێوکەن پێویستە ئەوە بزانن کە پشیلە باز ئەیات توانای هەیە کە بۆ شەش ئەوەنەی خۆی باز بات هەم بەرەو سەرەوە هەم بەرەو خوارەوە ینی ئەتوانێ شەش ئەوەنەی خۆی باز بە بۆیە ڕەنگە بچێتە شوێنە بەرزەکانەوە، ڕەنگە لەسەر ڕەفەکان، لەسەر کاوانتەر و کەنتۆر و ئەم شوێنانە جاری وایە لێو و نەبێ نازانی لە کوێیە. بە تەئکید سەیرەکەی لەسەر ڕەفەی پەردەکانە. بەڵێ. ئەم یانی پێویستە ئەو کەسانەی بەخێوەکەن ئەم شتانە بزانن کە پشیلە ئەم حەرەکاتانەی هەیە و شتێکی تەبیعیە گەر پشیلەیەک ئەمانەی نەبێ پشیلەیەکی کوردی بێ تەبعەن جۆرەکەی فەرقەکە. چونکە پشیلەی ترمان هەیە کە زۆر زۆر هادئ و بە بەردەوامی خەوتووە هەرچەنە پشیلە بە شێوەیەکی گشتی زۆرینەی ژیانی بە خەو بەسەرە بە بەڵام پشیلەی کوردی تۆزێک عەجولە و هەنێ پشیلەی تریشمان هەیە هەروایە لەبەرەوە گەر یاری کرد بەڵێ وتوریایە ئەگەر یاری کرد و ئەو حرەکاتانە و پێویستی بە یاریکردن بوو شتێکی نۆرمەڵە و پێویستە ئەو کەسەی بەخێوی ئەکات ئەو مافانەی بۆ دابین بکات. باشە ئەگەر کەسێک لە ماڵێکا حەزی بە هەردوو ئاژەڵی پشیلە و سەگیش بێ ئێمە لە تۆم و جێریەوە بینیومانە یعنی بەردەوام کەسیان بە یەکەوە ڕێ ناکەون یعنی هەر بە دوای یەکەوەن یعنی بەردەوامیش ئەزانرێت کە تۆزێ بینی پشیلە و سەگ ڕەنگە باش نەبێ ئەگەر هەردووکیان لە ماڵێکا بەخێوکەی پێویستە چۆن ئیدارەی ئەم بابەتە بی هاوسەنگیەکە چۆن ڕابگری ئا ئەبن بە هاوڕێی یەکتر ئەمە پێویستە کا چۆن بێت. وەڵا ئاژی نەبێ ئیش نەکەیت و بەخۆ لە ماڵ دایش بە دیار ئەو توانەوە. بەڵێ بەس وشکێکی نوقسانە بێت ئەو کاتە. لە ئاژە کڕی چی بکەین. بەڵێ خۆی ڕاستەکەی ئەم دوو جۆرە ئاژەڵە هیچ کێشەیەکیان نییە. ئەم ئەم ئەفلام کارتۆنی کە هەیە تۆم و جێری یعنی تەنها کارتۆنێکە ئەگنا لە ڕاستیا بۆ شێوەیە نییە. ڕەنگە هەنێک خۆی هەر ئەگەر دوو ئاژەڵ لە ماڵێکا بەخێو بکەیت ئەگەر هەردووکیشی سەگ بێت یان هەردووکی پشیلە بێت کێشە دروستەکات تاوەکو ئەم دوو ئاژەڵە لەگەڵ یەکترا ڕایان چونکە ئەو کەسێک ئەو ئاژەڵێک یەکەم جارە هێنیتە ماڵەوە ماڵەکە بەهی خۆی ئەزانێت هەر ئاژەڵێکی تر ئەهێنیتە ماڵەوە پێویستی بە ڕاهێنانێکی زۆرە پێویستی بە تەحەمولێکی زۆرە تاوەکو ئەم دوو ئاژەڵە بەیەکەوە ڕاهێنیت. ئەگەر ئاژەڵەکە پشیلە بێت دوو پشیلە بەخێوکەیت یان دوو سەگ بەخێوکەی هەر کاتی پێویستە. واتە بەیەکەوە بێنە ماڵەکە باشترە. ئەگەر سەگ و پشیلەش بەیەکەوە. یانی لە یەک کاتا هەردووکیان بەیەکەوە بێنیتە ماڵەکە ڕەنگە ئەم کێشەیە دروست نەبێ. خۆی ئەوەشیان هەر تۆزە کێشەیە بۆچی لەبەرئەوەی ئەو کەسێک کە بەخێویان ئەکات ناتوانێت لە یەک کاتا ئاگای لە هەردووکیان بێت کە سەرەتای بەخێو سەرەتای ئەزموونی بەخێوکردنی ئەگەر زۆر مناڵیش بێت یانی بە بچووکیش بێ بۆ نموونە وەک ئاماژەت پێدا دوای دوو مانگیەکە بێ. بەڵێ بەڵێ ئەگەر لە دوای دوو مانگیەوە بێت ئاساییە بەڵام وەکو وتم ئەبێ کەسەکە ئەزموونی بەخێوکردنی ئاژەڵی هەبێت چونکە نەک یەکەم جار یەکەم جاری بێت و لە دوو لە دوو ئاژەڵی جیاوازی هەبێت و فریا نەکەوێت نەزانێت چی بکات پێویستە ئەزموونێکی هەبێت لەسەر ئەوە ئینجا بڕیار با کە دوو ئاژەڵ بەیەکەوە زۆر کاتیش لە ئەمانەی بۆ ماڵیەکان زۆر جار لە سروشتی کراوەیە هەر لە دەزگای میدیایی کوردسات خۆمان چەند پشیلەیەک هەر بچووک بوون لێرە گەورە بوون و خواردنیان نەینێ لەگەڵ تەواوی کارمەندەکانە بەڵام یەک جار تەجروبەمان کرد فەترەیەک سەگێک هاتە ئێرە. ئەو پشیلانە حەرەمیان چبوونە سەر سەقفەکە یانی ناتن خوارەوە بەڕاستی. دایم ڕایان ئەکرد بە یانی دوای. نەیانەتوانی بێن خواردنێ بخۆن. خۆی ڕاستە ئا یانی ئەم خۆی گرفتە هەیە هەیە بەڵێ لە بەڵێ ئەو نێوانیانا. ئەو شتانە هەر ئەبێت خۆی ئەو بۆچی سەگ وا ئەکات لەبەرئەوەی کاتێک کە سەگ ئەچێتە شوێنێکەوە ئەو مەنتیقەیە بە هی خۆی ئەزانێ و ئەگەر سەگێکی تر یان پشیلەیەک یان هەر ئاژەڵێکی تر بێتە ئەو شوێنە تەنانەت جاری وا هەیە گەر تەیرێکی چۆلەکەیەک یان کۆترێک بێتە ئەو شوێنەوە سەگەکە پێی ئەوەڕێت و بەرەو ڕووی ئەچێ چونکە ئەو شوێنە بە موڵکی خۆی ئەزانێت وازانێ کە ئەوە تەواو تاپۆیە لەسەر ئەو بۆیە بەرگری ئەکا لە مانەوەی شوێنەکەی بۆیە بەو شێوەیە مامەڵە ئەکات. زۆر باشە خاتوو لۆنا با کۆتا پرسیاری من ئەم پرسیارە بێ ڕەنگە زۆربەی خەڵک هەتا ئێستاش قەلەق بێ لەسەر ئەوەی کە ئاژەڵێکی ماڵی لە نێو ماڵەکەیا ڕابگرێت، ڕەنگە زۆربەی کات خەمی نەخۆشیەکانی هەبێت کە بگوازرێتەوە بۆ ئەو زۆر زۆریشمان لەسەر پشیلە ڕەنگە نەخۆشی پشیلەمان بیستبێت زۆرێک لە خانمان ڕەنگە ترسیان هەر لە پشیلە لەلا دروست ببێت لەم نەخۆشیەوە. ئەم نەخۆشیانە بەڕادەیەکە کە خەڵکی ئەوەندە ترسی هەبێت کە نەوێرێ ئاژەڵێکی ماڵی ڕابگرێ یاخود هەموو نەخۆشیەک چارەسەری هەیە و ئەو کوتانانەی کە ئێستا ئاماژەت بۆ کرد خۆی لە خۆیان چارەسەرێکە بۆ بابەتەکە. بەڵێ بە دڵنیاییەوە وەکو باسمان کرد ئەو کوتانانە کە لە سەرەتاوە دەسەکی بە کوتانکردنی پشیلەکەت ئەمە هەم بۆ پارێزگاریکردن لە تەندروستی پشیلەکە و هەم بۆ پارێزگاریکردن لە تەندروستی خاوەنەکەیەتی و کاتێک گەر ئەمانەت بۆ بکەیت و ئەو شتانەی کە باسمان کرد هەمووی بۆ دابین کەیت هیچ ترسێکە نابێت لە بەخێوکردنی ئەم پشیلەیە و نەخۆشی ئەبێت یعنی شتێک نییە بڵێن تەواوتر قەت نەخۆش ناکەوێ بەڵام ئەو نەخۆشی گوازراوانی کە باسمان کرد بەم کوتانانە تۆ خۆتە پارێزی لەم نەخۆشیانە و حەبی کرم و قەترەی سەرپشت و ئەمانی کە باسمان کرد هەمووی بۆ پارێزگاریکردنی تەندروستی هەردوو لایەنە ئەگەر تۆ ئەمانەت هەمووی بە جوانی جێبەجێ کرد و بە ڕێنمایی پزیشکی ڤێتەرنەری ئەمانەت جێبەجێ کرد هیچ ترسێکت نابێت لە بەخێوکردنی ئاژەڵەکە و ئەو نەخۆشیشی کە باسی ئەکەی نەخۆشی دەردەپشیلەی پێ ئەڵێن بە ئینگلیزی toxoplasmosis ە ئەم نەخۆشیە ڕاستە جاران وتراوە بەخێوکردنی پشیلە ڕەنگە بێتە هۆی نەزۆکی ئەمە هەموومان گوێمان لێی بووە بەڵام ئەگەر هاتوو خاتوونێکی دووگیان دەستی یا لە پشیلەیەکەوە کە نەخۆشی toxop هەڵگری نەخۆشی toxoplasmosis بوو چونکە نیشانەکانی لە پشیلەکەیا دەرناکەوێت. باشە. ئەگەر هاتوو هەڵگری ئەم نەخۆشیە بوو ئەو خانمە دووگیانە contact ی هەبوو لەگەڵیا ئەگەری هەیە مناڵەکەی لەدەست بات بەڵام ئەوە نییە بڵێ ئەبێتە هۆی نەزۆکی و ئیتر ناتوانێت ئەم کەسە مناڵی ببێت. واتە نەخۆشیەکە بوونی هەیە بەڵام ئەگەر ئەم کوتانانەشی بۆ بکەی کە ئاماژەت پێکرد هەر ئەگەری هەیە توش ببێ بۆ نەخۆشیەکە خۆی ئەم کوتانانەی کە باسمان کرد ئەو نەخۆشیەی تیا نییە یانی ئەو نەخۆشیە کوتانی نییە لەبەرەوەی جۆرە مشەخۆرێکە کە مشەخۆر ئەو مشەخۆرە کوتانی نییە بەڵام باشترین شت بۆ پارێزگاریکردن لەم نەخۆشیە چییە؟ خۆپاراستنە. خۆپاراستن بۆ ئەم نەخۆشیە ئەوەیە کە کاتێک ئەگەر خانمێکی دووگیان لە ماڵێکا هەبوو پێویستە بە هیچ شێوەیەک دەست نەیات لە بۆکسی پاکردنەوەی پیسایی ئەم پشیلەیەوە چونکە تاکە هۆکار بۆ گواستنەوەی ئەم نەخۆشیە لە پشیلەوە بۆ مرۆڤ لە ڕێگەی پیسایەکەیەوەیە. بۆچی ئەژڵێن لە ڕێگەی توکەکەی عەفو بەس با ئەمەش بڵێم بۆچی ئەڵێن لە ڕێگەی توکەکەیەوە لەبەرئەوەی کاتێک کە ئەم پشیلەیە پیسی ئەکات ئەگەری هەیە لەناو خۆڵەکەیا پیسێکە بچێتە سەر توکەکەی و توکەکەی کاتێک کە ئەچێتە ناو شتێکەوە لەو ڕێگەیەوە ئەگوێزرێتەوانێ هێلکەی هێلکەی ئەم مشەخۆرە بەڵێ یانی ئەگینا هیچ ڕەبتێکی نییە بە سەر توکی ئەم پشیلەیەوە بەڵام وەکو وتم خۆپاراستن خانمێکی دووگیان پێویستە لە litter box ەکەیەوە و پشیلەی ماڵەوە بە هیچ شێوەیەک تێکەڵی پشیلەی دەرەوە نەکرێت و جگە لەوە پێویستەکە کە زۆر زۆر بە پاک و تەمیزی ئەم پشیلەیە لە ماڵەوە بهێڵرێتەوانێ و ئەو شتەی تریش شتێکی تری زۆر گرنگە کاتێک خانمێکی دووگیان دووگیانە بێ پێویستە ئەگەر بتوانێت پشیلە بەخێو نەکات یعنی بۆ پاراستنی خۆی و کۆرپەکەشی پشیلە بەخێو نەکات باشترە. یان ئەو کاتێک کە پشیلەیەکی هەیە ئەو ماوەی بیباتە لای کەسێکی تر بەمە یانی تەنها خۆپاراستن بۆ ئەم نەخۆشیە بەسە و هیچ ترسێکی ناوێت ئەو ترسە نییە کە بڵاو کراوەتەوە بۆ شێوازە نییە. باسی جۆرێکی پشیلەکانیش بکەین یانی تەنانەت زۆر کەس هەیە ئەو جۆرانەی کە لە وڵاتانی فێنکە کەش و هەواکەی لەبارە لەوانەیە باشتر گەشە بکا هیچ گرفتێکی نەبێ بەڵام کە ئیهێنن بۆێرە لەوانەیە هەموو شتەکانی بۆ بکا ئەوەی کە تۆ ئاماژەو پێ هەم دەرزی باتێ هەم خۆر خواردنی باتێ هەم حەبی باتێ بەڵام زۆر جار هەر تووکیە وەرێت یان لەگەڵم گەرمایە ناگونجێ یاخو زۆر جار ئەم پشیلەیە لە ماڵا ناوەستێت نازانین بۆچیە واکات کەواتە چەند گرنگە بزانین ئەوانەی کە لەگەڵ کەش و هەوای ئێمە و لەگەڵ ژینگەی ئێمە گونجێ ئەنجا بتوانین بەخێویان کەین. زۆر زۆر گرنگە بەڕاستی ئێمە هەم لە سەگ و هەم لە پشیلەشە پێویستە ئەو خاڵە زۆر زۆر گرنگە ڕەچاوی بکەین کە تا چەند لەگەڵ ژینگەکەی ئێمە ئەگونجێت تا چەند ئەتوانی ئەو ژینگەی بۆ دابین کەی کە ئەو سەگەیە ئەو پشیلەیە پێویستی پێیەتی و ئێستا باسە کرد وتێ ڕەنگە زۆر بجوڵێت و نەزانی چیەتی و بە شێوەیەک بێت کە نەزانی کە ئەم ئەم بۆچی وا ئەکا نە نەخۆشە نە هیچ شتێ ئەمە هۆکارەکەی ئەوەیە کە لەگەڵ ژینگەکەی تویا ناگونجێت و پێویستە کە کاتێک کە ئەم شتە بڕیاری پشیلەکە بەخێوکەی پێویست پێویستە پرس بە پزیشکی ڤێتەرنەری کەی ئەم پشیلەیە لەگەڵ ژیانی تۆ ئەگونجێت یان کاتێک کە ئەگەر کەسێک کەسێکی زۆر مەشغوڵی سەگە گەینتە ماڵەوە ئایا ئەمە لەگەڵ ژیانی تۆ ئەگونجێت ئەتوانی ئەو شتانەی پێویستێتی بۆی دابین کەیت تا چەند ئەتوانی بەڵێ تا چەند ئەتوانی ئەوە زۆر زۆر گرنگە. بەلێ دەستەکانت خۆش بێ دکتۆر گیان سوپاس بۆ تەواوی ڕوونکردنەوەکانی ئەمڕۆ بە ئێمە و بە بینەرانیشی بەخشی. دەستەکانت خۆش بێ.